بانی تام باش سلطان لب بینران و بسترانی کردستان بستوچوار لحشونک بینری پروگرامی روش باشن روشه که خوش و پروزه دست برگر ام روش کمالا برگو بابتی دیکه من با آماده کردون حالبت همون روشه که حق بی روش باش برکین لو بابتانه که زنیاری به ایوه بخشید و کاتی که خوش لگل اما بسرده بند امرو توری پروگرامه که من تایبت کردوه با بابتی که هنری موزیکی که تا بتوانین روشه کتن لگل موزیک دست ببکن و بخوشی به هنر رو دست ببکن جگه لو برگو بابتی دیکش من آماده کردو هر لطندوستی و به کلتوری به جاچه جیانی به خود نخوبت بلام دست بکی پروگرامه که وک هر روشه که دیکه بزنین لجیانی سیاست و کومالایتی که پیوندی به نخو داری شوهه چی ده گزارتو دواتر بردام بیم لسر او برگو بابتانه اما جم پکرد مسرور بارزانی سروکی حکومتی هرمی کردستان بریاری هر دو اداره سربخوی سوران و زاخوی واجو کردو وزارت پیوندی دارکانیشی راست برد ریکاری پیویز با جبجه کردنی بریارکا بگرنن برد بگویری نوسراوکا که بواجوی سروکی حکومتی هرمی کردستان درچوا مبزلو بریارا برجسته کردنی لامرکزیتی بریو بردنو بنمای دابش کردنی دسالات و چر کردنوی لناوند بالاکانی بریو بردن برای برایتی نهشنی ماده هوش برکانی سر به آسایشی هولیر رایگن به همه هنگی لگل برای برایتی آسایشی سوران توان دراول لناو شاری هولیر دست بگیرد بسر بری 10 کیلوگرام ماده هوش بر لجوری تلیاکو دست گیر کردنی دو تومد بار که خلک روشالاتی کردستان و دانشتوی هرمی کردستانن فرمانده اپراسیونکانی بغداد رایدگیند به هوی دانانی خالی پشکنین و تندکردنی رکار امنیکان لفروکخانه نودولتی بغداد توانی ویانا رگری لسه هرشی موشکی بکن. اما جبوش دکات دستیان بستر 18 موشکی جوری گراد دا گرتوا. فرمانده اپراسیونکانی بغداد هیچ وردکاری دیکا لسر انجام درانو اوانی لپش پلانکو بون اشکرانه کردوا. دوامی نواندکانی پیدانی واکسین لعراق زیاد دکرد. دوامی نواندکانی واکسین لعراق زیاد دکرد و حمید نعیم امینداری گشتی انجمنی وزیران عراق با روشنامه فرمی حکومت رای گاندو. راست پرده آراسته وزارت تندرستی کراوا با دریش کردنوی کاری نواندکانی کتان با واکسین کورونا تاوکو کشمر هشتی اواره لجیات یکی دوی نورو. اروها دبید روشانی هینی و شمش دوام کن. جختی شی کردو تا بریاره که بجوره که سرجم نواندکانی پیدانی واکسین لبینین و ایوارانده کراوه دبن با روژه بشوکن لیاد و بونکانیش ده بلان به موچه کاری بینین و ایوارانه و لکوی 85 آگری ترکیه 74 کنترول کراون بکر یک دمیری وزیری کشتوکال در درستانکانی ترکیه رایگن او آگرانی لچن روژی رابردو لدارستانکان من کوتونه توا توان را به حولی که مندانی آگر کجنوا لزوی و اسمانوا زورینی آگرکان کنترول کراون. وزیری کشتوکال و دارستانکانی ترکیه آماجه باوش کرد استا لکوی 85 آگر ل26 پاریزگی ترکیه توان را و 74 آگر کنترول بکرند. کرتیگ لحوالکانم پیشکش کردن. شاری افسالای سویت نوبانگی با شاری قطابیان و آستی برزی زنفوکانه هست. هندیک شوینی میجوی شیطی هست لو شوینه که شوینکان میجوین و تیه حل کوتوه یکی که لو شوینه میجویانی که لم شوینانه در موزخانه که هست و میجوکه اگره تو بستده پنجی زینی و به نوی موزخانه افسالای کونیان موزخانه جنگاور دیرینکان لفسالا ناسراو. اوار هورامی پیامنیری کردستان 24 لسویت دمان بات نو موزخانه که پیکوا گشتیک بنا موزخانه که دادکین و پارزداری یاسایی و سرپرشتیاری موزخانه کش زنیاری تغاوی مجوری لسر موزخانه که من بوده گرتا موزخانه جنگاور دیرینکن لابسالا باو تپولکانی دورو بری موزخانه که بناو بانگو مجوکی دگرتا با صدکانی 5 و 6 زینی
لو سردمه دا شوینیان بوا بو کوبونه و تیدا گلک بریاریان داوا هر وها شوینی کرینو فروشتنیشیان هبو لو سردمه دا خلکی کی زور لیره جیاون مبستم لا سکاندیناویایا منی رکه رخساره که جوانیان هیا کوپیه که لو دو برده که یکی چین هی نوچه گوتلنده و اوی تریشین ای روژاوی یوتلنده که امانه راستقینکانیان استال نو سروش دادن راون. جمجوی اپسالای کن نیشنده دا لیره و دست پیدا کاتو برو دوا و با صدکانی را بردو دا گره تاو. لنهو میسر وش همو اوشتانه دن راون که لأفسالای کن دوز راونه توا. هر واها هندگ مودلیش لیره دن راون. او نیشنده دن چون شوینکن به دریجای میجو آلگوریان بسرده هاتوا. ام مودلا همو جغرافیای اپسالای کن نیشنده داد که چونو لکوی هلکوتو چی لخو گرتوا. بونمونه او تپولکانه که لو سردمه دا زور گرنگ بون هر وها او کلیسه یا که لصده یازده دا دروس گراوا. دبینین که چون او تپولکانه دوری اپسالای کنیان داوا اما نا ایران پرستوا. من بشش دا همه اوشتانه دن راون که لناو گورکنده دوز راونه توا. بونمونه اوشتانه پیانده و تره کلوپلی ناو گورکی روش آواو لناو گوره سوتاوکن دوز راونه توا. شتکن با قباره زور بچوکن بلام گرینگن. لناوان بشه دا جوانترین کلوپلی ناو موزخانه که دان راو. ام قاپو قاچا خانه هی کوتایی سردمی جنگاورکانی سویده که پیانده و تره ویکینگه کن. او کاتا سرطای دروس بونی عینی مسیحی بوا. اما مودل که لنیوی بالخانه که لأبسالای کن دوز راواتاو. دتوانم بلیم یکم بالخانه او سردمه که لسوی دوز راواتاو. لبه بنمالی پاشا دانشتونو لگل هندگ میوانی تایبت بتایبت یوانی لشرد آزابونو قارمانیتی انواندوا. بانگش کراون بو خواردنو خواردنو. لکوتایی دادمیو اماجه باو بکم ایما سردان کرمان زورا بلام استا دیارا بهوی پتای کرونا و لم سالدان نزیکی 30,000 کس سردانی ایر ای کردو. لبینینی موزخانکو سرنجتان را کشمو لم برگی روش باش بچن فوتوی کی جوان و تایبت کشکا معنگارین با بینینی دیمنی جوانی سر روی هورو پانتایی زوی. و چیا کن که لبرزایی و که لچن کاتی که جاواز لنیو فروکا و گیره و امیونانه رنگ زربه من کاتی که گشت دورکان من بفروکا انجام دادین یکی لو شتانه که لو گشت دا سرنج من را دا کشید بینینی او دیمن جوانانی خوارویه که ام زور جار سیر یکین لسر هورین که لبرزایی نیو فروکا و بینین زور دیمنی که جوانیه به جاوازه که بگمان لبیرو حوش منده و کویدگاری که جوانی جمنه تو لبیری نکن. ام دیمنانا للان هاو کارمان یا خود بلین با کامیرای کردستان بسجوار للان کاروانیاره و فوتوکان چرکن راو و تومارک راو کلچن گشت تو کاتی که جیوازیش دا فوتوکانی چرکندو آماده کردون امش بو اوی دخین رو تابم بیانیا گشت تیکی اسمان بکین بزانین چند جوان دیمنکان لسر روی هورکان و سیری خوارو بکید.
چند روزه که چند گران کاری که کم هست لکشو ها هبونی هور بالا هوری جیجال شهرکان یا خود لپارزگاه کن با امش امر رو بزنین کشو ها چونه به باو شوی امنه تو یا خود پلکانی گرما برستر به تو به یکو بینری کشو هوای شهرکانی کردستان بین آخو دبی او روژه بی کاوی کرم جانتای سفر بکات شانی دلالانی گراجی بردم شاری سنا هاوار بکن سلیمانی با میوزیک یا خود بلین به هون راو و با ادب امرو تورک من درازینینو و دو میوزیسیانی یا خود بلین میوزیک با هنرکانی جلال ملک شادادانین اما میوانداری راشد مظفر جنیاری عامری ساز و هروها کتاب کشی لسر عامری ساس نوسی و لگل کوهیار بهرام که جنیاری پیانویه لستودیو لگل مانده بنو پروگرامی روش باش رازاوت رکن بخیر هستن بینی تن باش قربانی و زور سپاس روشه که باش دست بکن کک مزافر امرو چون بو روشه که تن دست بکر ببوره کک راشد امرو چون روشه که تن دست بکر هستن بوره روشه که جاوز بیان هر روتینی جیانو از دو حلستن لخو براسی روزی که جواز بو زو که حال دستیم ولی هم روزی که جواز بو با او دفتهی با امد دستی دا که لوانه که ایش من کلوه لسر شعرکانی ما مساجرالی ملکشه باز بکنو زور من پی خوش بو اولین برهمی ما مساجرالی ملکشه که خوی لقید حیات بو بله خوتی نکردی بو من درستم کرد بوی با گیو خوی دنگی لی بو زوریش پی خوش بو اوانه ای سری بر همکانی ما مساجرانی من اشار گل مدر من دو برای خوش بیسم که یاری پیک دواکایی لسر وکرا و که ما موزیکی بو دابنین که انشالا ده ده هتوی که نزیک ده اما اتوانین هم اشاره بکنو انشالا بدلی هموان بید انشالا دستان خوش بید که یار تو چونی بخیر هتی قربانت ممنونم خوش بید زور سپاس دانکم و خوشحالم که لخدمت دادم.
و برنامه رکوبه کوچوان کن لیرو امن با ضروری دزاینم که بلیم اما وکو هنرمندیک وکو کسی که کاری ایشی موسیقی دکه به پیویست منزانی که لسر شعرکانی ماموستاد جلال کار بکن یعنی وکو اوی که شتیک بمینه توا لمیجوده چونکو خویان دستیان لدنیا کتا بوا و ایمش ارکی سرشان خو منزانی که و شوازی که جوان موسیقی دابنین لسر شعرکانی ماموستا و هیوادارم لداهاتو دا اما بتوانه شتیک ببید که بینران و بیسرانی ماموستا زور حزیان لیوید و ایمش به خوش حال دستان خوش به خرمان برکت به انشالله کاری زیادتر و جوان تیش برداره بگشتی کارتان لسر همو برهمکانی کردو یا خود چند برهمه ایتان جا کردو تا؟ والله اما وکو کسی که ماموستا اتمنانی به ایم کردو او بله سیخی به ایم هبو لگل برادر ای که ایم قسمان کرد که غرزای نخشبندی که همو کاتگان لگل ماموستا جلالی ملک شا اجیان و ایشوکاری ماموستا به دستی اوان بو هر خوی او کاته که لقیدی حیات همون یعنی ما بون بله اجیان دابون او کاته ماموستا بمنی و گفت که چند شعر ایک من داناوا یعنی بدنی خودی ماموستا نه کسی که دی بخونه توا بله ایتر ما او کاته ماموستا درفتی که زوری نبو بداخوا ایتر مالاوایی لجیان کردو فقط اما توانی من لو کاته یکم ما بو یک دانه برهمی درست بکن بله اما او راستی زوری هیا بر هم مکانی نزنم دقیق چند دانه بله هر چی که هبی اما و بریار دراو که موزیکی لسر دامینو انشالله بتوانی کاریگر بیت انشالله روحی شاد بیت و روحی آرام بیت هم کاته بر هم مکانی بگمان زیندون بر روح بایو که راشد بر همه کی استا اگر هبید بتوانن با من بخوانی تا و دست ببکین دواتر بچینه ناو روکی زیادتری بابت ادبیه کانو او کارانه ایو کردو تانه لخزمت دیم فرمو شتی که کردن بخوانم و فرمو که خوم ناسی وتم دایه باوکم کوانه با چی هرگز دستی حزی نگوشیوم بکام تاوان من هتیوم و تی روژه کاته داگیر کران شاریان سوتان تفنگی مافی کردشان روی کرد آسوی سربستی لزمه خوینی گچی لشی بسر لیوی خاکا پرژان دست خوش به که راشد تیکل کردن یا خوب بلین دانانی موزیک با تکستیک چونه و چی تان کردو و بچه ستایله کردو تانا؟ والله به شوازی ارکستال زورتر بله یعنی او دیگه لمانی ماموسا به شوازی ارکستال کردو منو به شوازی نوتیش یعنی زور اکادمیک اما ایش منو سری کردو چون براسی جگه او هیا به جوان ترین شواز ام بر همانه بتوانین تحویل بدهیم بله که که یار باو پی که برستان جنیارن چه امریک زیادتر گنجاوتر موزیکی بید که بوی لسر تکستی که شعری دینید؟ اوی راستی به ایما سنوری امر من نبوه یعنی اوی که ایما لسر یو بیر کن که ابیح صد لصد فلان امر بید یا کو فولک بید یا کو ژانری کی بخصوص یعنی تایبت بید بلام او شته که او هسته که ماموستا لخوندنه وی به ایمه وکو بیسرک ایداد او دتوانه بو ایمه رینوی بید یعنی بلید که چه امری استفاده کن بله بو نمونه امری پیانو لجگای ایمه بکرمان هنو که دتوانه او هسته باشتر و بقوت تر بکن راست لا شوین اکترا امریک وکو دیوان لا شوین اکترا فلوت لا شوین اکترا هر هسته که لنوی صدای ماموستا اما بینی و مانا هول من بو ودا وکا بتوانین او بس ساز با انسترومنت و امر نشانی بده لکو امکارانه تان کرد شوینی جیا جیا بویا توانی تان لیک ستودیو کارکان کنو همی کو کنو والای هموی لستودیو همونی لستودیو بود چون که ما
ناتوانین لە شوێنگەری ترا ئەو کارە بکەین. پێویستی بەوەیە کە حتمەن شوێنێک ببێ کە ئاسایشی تێدابێ و بە بیرەوەری و بە ئاگاداریەوە ئێمە بتوانین ئەو کارانە ئەنجام بدەین و ئەو مۆزیکانە دابدەین. ڕاستە بێگومان ژینگەیەکی لە باری شوێنێک کە بتوانین بە ڕۆحێکی ئارامە و مێشکێکی ئارامەوە کارانە وایە دەستان خۆش بە. کاک ڕاشت بەڕێستان نووسەری کتێبێکی شن لەسەر ئامێریکی نووسی ئامێری ساس ئەو کتێبەکەی نووسیتە و چی یاخود بڵێ ناوەڕۆکی کتێبەکە تەنها باس لە ئامێری ساز و ئەو مووزیکاکات یاخود چی دیکەیتە؟ باسی دووەمان لەسەر ئامێری ساز ئامێری ساز لە سەرەتادا دەتوانم بڵێم ئامێریکی کوردیە، بەڵام ئەوەی کە بۆچی بەناوی کوردەوە نایناسن و زۆرتر بە تورکی تقریبان دەیناسنەوە، باسێکی دوور و درێژە کە زۆری هەوێت. بەڵام ئەمن وەکو مووسیقارێک وەکو کەسێکە وەک دابەشگەر وەکو ئەرەنگێری سەبکی عرابسک ئیشم کردووە، وەکو ژەنیاری ئامێری ساز کە ئەووتان ساز مەبەستان سازی دیوانە لێرە کاڵێن ساز یعنی سازی دیوان، بەڵام لای ئێمە وانە کە وتمان ساز مەبەستمان هەموو سازەکان یعنی هەموو ئامێرەکانە هەموو ئامێرە تەلدارەکانە گرێتەوە هەموو ئامێرەکان کە ئەڵێن ساز باشە یعنی مەبەستمان حتا سازی ڤیۆلۆنە، سازی چلۆیە ئەو شتانەیە. بەڵام لێرەدا وەکو مووسیقارێ وەکو ژەنیاری ساز بە پێویستم زانی ئەو ئێتۆدانەی کە بۆ گورجی و تاو لە کاتی سازدەداندا لە بۆ یەک دانە ژەنیار فڕین و جێبەجێکردنی پەنجەکان بە شێوازی دروست سۆنۆریتە و تۆنالیتەی دروستی مووسیقا لە کاتی سازدەداندا ئەو ئێتۆدانەی کە بۆ مێلودای کوردی دروست کراوە من پێم وا بێت توانیمە تەقریبەن ڕچاوی بکەم. هەستی تەواویشم ئەوەیە یانە هیوادارم ئینشاءەڵا لە ماوەیەکی دوور و درێژە مووزیک بنی قوڵە لە ماوەیەکی دوور و درێژە بتوانێت کاریگەر بێت و هەل لە هەوڵی سازدانمەوە بەڕاستی تەنیا شتێکە زۆر بۆم گرین بوو، یعنی یەکەم شتێکە بۆ من مهم بوو سۆنۆریتە و تۆنالیتە یەک دانە مووسیقار بوو لە کاتی سازدەداندا، چونکە یەک دانە مووسیقار ئەبێت لە هەوڵی سازدانیەوە ئامادەگی زەینی و لەشی هەبێت، یعنی بە تەواوی ئەوە نییە بەس بتوانێت ئاسفکات و تەواو ئەم شتانە لای من نەبوو. تقریبەن دوو ساڵ و نیو لەمە پێش بەرادەرێکم مامۆستا عادل نادری هونەرمەندێکی بەتوانە و گۆرانیوێشی ڕۆژهەڵات ساحوی ئەسەرانی زۆرە وەکو سیروان وەکو وەیشە وەیشە وەیشەوە کە لێرە بە عادڵی هەورامی کاڵێتەوە بەرهەمی مامۆستا عادڵی نادریە زۆر هاندەری من بوو لە بۆ نووسینی ئەم کتێبە. هە لێرەوە دەست خۆشبوونی خۆمی پێڵێم و هەروەها بنە ماڵی خۆشم لێرەوە دەست خۆشبوونی خۆمیڵێم بە کاکوگیاری پیک کە یارمەتی منی داوە بۆ نووسینی ئەم کتێبە. هەوڵن بە یەکۆیان لە دوێ ئەو نووسینەوە دەست لە سەرەتادا ئێمە پێکەوەیانێ دەمێکە دەمێکە چەندێکە هاوڕێن هەفتش ساڵە تەقریبەن هەفتش ساڵ ئیشەڵا بە تەواوی تەمەندان هەر بە یەکەوە کاکوهیار تۆ چۆن هاوکاریت کرد چۆن توانیتان بە یەکەوە کار بکەن ڕۆژانە چەند کاژمێر زیاتر بە یەکەوە کارەکەن و لەسەر میوزیک قوڵ بوونەتەوەکە بەو شێوەیە بکە ئاماژیان پێکرد بە جۆرێک ڕۆحیشت تێکەڵی بێ نەک هەر جەستت بتوانێت ئامێرێک بژەنێت. ڕاستە وەڵای ئێمە وەکو مۆسیقارێک ئیشمان بە ڕۆژ نییە، یعنی ئەوەی کە من هەستم بڵێم هەموو ڕۆژێ ئەبێ من کارێک ئەنجام بدەم، هەموو ڕۆژێ ئەبێ ئیشێک بکەم کە خەڵکی پێ خۆشحاڵکەم، خەڵکی پێ ڕازی بکەم. ئێمە هەوڵمان داوە کە ئەو هەستەی کە لە دەروونمانە ئەمە بە گشتی دەڵێم ئەبێ هەموو بەڕای من هەموو مۆسیقارێک ئەو کارە بکە، هەوڵ بدات کە ئەو هەستەکە لە دەروونیەتی بتوانێ لە درێژەی زەماندا لە سەری کاغەز دابەشی بکات و بیکات بە خولقەیەک هونەری. ڕاست ئەمە زۆر گرنگە. ئێمەش وەکو مۆسیقارە هەوڵماندا وابین لەوانەیە من دوو مانگ یا سێ مانگ جارێک بتوانم لەسەری کاری خۆم بۆ خۆم
یعنی کاری که بو نمونه ارکسترال یا کاری که بو پیانو به تایبت فقط ایش لسر پیانو بکم یا ارکستر بکم بو دو یا یعنی ماوی دو منگ یا سه منگ ایش ببعد زمان ببعد بله هم کارانی دیکه ایما وکو موسیقار بو نمونه بو گورانی به جکان دیکن اوانا ماوی که کمتره چوکتره ایما لسب کی بونمونه عربیسک یا فرزن چند دانه ساز به یک او تیکل بیت او یک بتوانه او دنگل باشتر نشان بدد او زمانی کمتر دبد و ایما حول منده و به هر حال کاری خو من دروس انجام بدیم دستان خوش بب که گوهیر استا گلی و اکریان زور جرباز لوا اکری تیکل کردن و مکس کردن اکی موزیکی بیانی و فولکلوری کوردی هەیە بە جۆرێکە کە ڕیتمەکەی تێگیاوە یاخود بڵین لە برەوەی پێشەنگەریە بکات لە برەوەی کە پێشکەوێت شتێکی گۆڕانکاری بەسەرهێناوە واتە بڵین تێکیاوە ئەمە هۆکاری چییە؟ ئایا ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە میوزیسیانان خۆیان کەم تەرخەمن لەم بوارەدا کە نەیانتوانیوە میکسکردنێکی وا بێت بی کوردێنن بە کوردەکەی یاخود بڵێن بیخەنە سەر ڕیتمێکی کوردیانە بەڵێ وەڵای فەرمایشت زۆر لەسەری ئەوە تاکید دادەنێت کە واقعیەتی ئەمڕۆی مۆسیقای کوردی ئەمەیە کە تووشی گۆڕانکاری بووە یعنی ئەو شتەیە کە ئێمە لە شەبەکەکان لە میدیاکان ABC-ن بەڵێ یا شوێنانی دیکە لەسەر تۆڕی ئینتەرنێت بەرخ ناکات ئەوانەیە کە ئێمە دەیبیسین بەڕاستی مۆزیکی کوردی نییە بەڕاستی ئیش لەسەری نەکراوە کۆمپیوتەر کە هاتووە لەم ماوەیە با بڵێن 20 ساڵ لەوە پێش ئەتاکو ئێستا زۆر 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 خزمەتی کردووە بە تەواوی بەشەری بەڵام بە کورد نا ئەمە من دەتوانم بڵێم بۆچی بۆوە کە با بڵێن کریتیڤیتی یا خلاقیەتی لە هەموو مۆسیقارەکان سندووە یعنی ئەمن کە ئەبینم کۆمپیوتەرەکە هەموو کارێکم بۆ دەکا هەموو ڕیتمێک هەیە لەسەرەوە هەموو ئامێرێک هەیە لەسەرەوە ئیدی بەخۆم زەحمەتیەوە نادەم بڵێم با من کارێکی نوێ بنووسم با من کارێکی جیاواز بنووسم جگە لەوەشە هیچ پشتیوانی ئاکادمیکی نییە کارەکان یعنی ئێمە گوێ لە کارێک دەگرین بەس دەنگی چەندانە هامێری روتین دەژنەوین کە هەمیشە بووە وەکو گیتار و وەکو درامز و باس و مۆسیقای با بڵێن بە کولی پاپ ئەوەشە کە ئێمە دەژنەوین پاپ نییە ئەگەر لە هەر کولتورێکە بگەڕێنەوە بۆ 40-50 ساڵ لەوە پێش ئێمە دەتوانین باشترین مۆزیکەکان جیا بکەینەوە بۆ نمونە ئیشارەی پێ بکەین بەڵام ئێستا کە ئێمە وەکو مۆسیقارێک کار دەکەین خۆمانەمە ناویسین مردمیش خەڵکیش ئەزانمەمە ناویسن کاک ڕاشت هەڵبەت تۆ هاوڕای لەگەڵ هاوڕێکت یاخود ڕایەکی دیکە و هەیە کە حەزارەت یاخود بڵێین پێشکەوتنەکان بوونەتە هۆی تێکدانی ڕەسەنایەتی میوزیک لەگەڵیشی دا میوزیکی کوردی و ئاوازی کوردی وەڵا لەگەڵ ڕێزم پێشکەوتنەکان ئەتوانێت زۆر کاریگەر بێت بەڵام ئەوەی کە زۆر گرینگە ئەبێ پێشکەوتن لەگەڵ فەرهەنگ و کەلتورە بڕواتە پێشەوە لەگەڵ بەکارهێنانەکەی بەڵێ یعنی وەکو زانین بڕواتە پێشەوە وەکو چی مۆسیقای کوردی ئێمە وەکو مەقاماتی کوردی ئەڵێین مەقامات و ڕەسەنی کوردی ئەوە ناوی لێ دەوەین بەداخەوە زۆربەی لە مۆزیکەکان لە بەر خاتری ئەوە ملەتی کورد هەتاکو ئێستا زۆر نەیتوانی بە وەکو مەسەڵەن ملەتێک حکوونەتەوەیەک بتوانێت پاڵپشتی مۆسیقا و پاڵپشتی زۆربەی شتەکان بێت کراوە بەڵام کاریگەری ئەوانەی تر ئۆزوانانەی تر ئەو ملەتانەی تر توانی وێ لەسەری مۆسیقای نەتەنیا کوردی زۆربەی مۆسیقان بێت جاوەڕای من مۆسیقای کوردی هێشتا توانی وە زۆر چت بۆ خۆی حفظ کات و هێشتا بمێنێتەوە بەڵام بەڕای من زۆر زۆر زۆری ئەوەیە کە ئەو شتانەی کە لە پێشووە کراوە مەسەڵەن وەکو مامۆسا حەسەن زیرەک
ماموسا تاهر توفيق ماموسا علي مردان عشان اواني مثلا وكذا انا ماموسا علي مردان بفرزي مسا مقامي حجازي خندوا حجازي هني كرد نيا بلان بشيوازي دايان ناوا بشيوازي جوان خوي الله اما شيوازي عربة اما شيوازي كردة بداخل الزوربي لموسيقى رغاني اما لجنيا رغاني اما لسري اما ايش ناكنو اكو چون بلهم ناوكو خويان داهنري اشتكيش بن لسري اشتاني تر ايشاكن كربتي بس الموسيقى الكردية نية بداخل اما الزور تواني بيه كاريقر بيتو موسيقى كردية لجيقى خويا بنمايكي نمني بلام تام ورنجي موسيقى كردية حتى يا امنته ان شاء الله بلم بینه گویمان لشعرکی دی که به اگر آمادت کرده به و دواتریش گفتگو که من دریجا پی بدین اکو شعری ماموسا فرمو اگر پیتان بکریم من شعرکی ماموسا عادل نادری بله او تان بخوین موا فرمو سپاس تاکن موسیقا و فرمو دار هنار کن گن گلیان کردو سور دار هنار کن گن گلیان کرد گسور اخ بو حلاب جا دخ بو شار زور اخم بو سیروان اخ دخ بو شار زور با سیروان بموها یعنی شاه و بریم که با سیروان بموها یعنی شاه و بریم که دشتی چهر زور ار خیرات نیم که دشتی چهر زور ار خیرات نیم که دنگت خوش هم او دنگد نرزه ایشالله دسته کانت خوش بب مشعری ماموستا عادلی نادریه هنرمندی بتوانه و گرانی بجی روشالات هلی رو اسلام یکم انشالله تمن ریش بین انشالله اسلام من هی مشبوی که گراشی تیکل کردنی دنیای ادب لگل هنر و آواز و میوزیک چونه؟ جانتی خوشتر کردو یا قرستر کردو؟ والله زوربه و ایشانی که نمده توانی اوکاتی که هشتا هنرم دست پینا کرده بود و تا تمنم توزیل لخواه رو بود اوکاتی بلام او ایشانی که بام درسته بود مثلا که هشتا یکم با درست بود وکو استانه متوانی مقابلی لگلا بکم و زور به اسانی حلی بکم براسی هنر اوشتانی بود من حل کردوه که زور به اسانی بتوانم حلیم بکم و به امریکا که هشتا یکی ترم با درست بید براسی کاریگره لسری اوشتانه با اسان کاری ایشگانی در راسته که که هیاره اگر پمان بلن پلانی ده هاتو تان چیه به چه تکستی شعره که الله بجرن یا خود پلان تان هی بوی که لسر ام کار کردن تان بردوان بن؟ صد در صد وای به قطع ایما اوکو موسیقارک ابی هتا هتا یا هر ایش بکین و کار بکین تاماوین کار بکین بشوین اوش کن نماین او کارانه ایمس که لنیوی خلق دا اگنجره تو وکو یادگاریک دمینه توا او زور گرینگه که امن بتوانم انتخابی بکم بتوانم جای بکم و حالی بجیرم که چه کاریک دتوانه لنیوی میجوده بمینه توا و چه کاریک نتوانه بمینه توا رنگه بتوانم او کار بکم رنگی شکل نتوانم بلا هم حالی او دادم که کارک انجام بدم که بتوانم لنیو خلق تا جگای بو باز کم بو نمونا امن پلانم هیا که لسر کاری ارکسترال و کارک فقط و فقط بو انسترومنتکان بی بو امریکان بی و امریکان لینا بتوانن قصب کن پلان اوایی که بتوانم لسر معنی کار بکنم لسر بونمونه آلبومیک یا چند دانه ترک پیش سر یک که اما بتوانین لسر بابت دای بنیم لسر موضوعی و انشالله که بتوانم اما به زویی زودترین کات انجام انشالله بگو من گنجی وک ایوا که روح و خوینی گرم بایی که بتوانید خدمتک به موزیک بکاتو
سبەی ڕۆژ هەم گلەی لە خۆی نەکاتوم لە میلەتەکەشی کە بڵێ ئاوازێکی ڕاستەنمان نەبوو. زۆر سپاس کە ئەم ڕۆمیوانی پرۆگرامی ڕۆژباش بوون بەخێر هاتن. سپاس بەخێر بند دووبارە. زۆر سپاس. لە بابەتی هونەر و ئەدەب و تێکستەوەینەوە سەر ئەو چالاکیانەی کە لە چوارچەوەی ئەو کاتە یاخود بڵین لە چوارچەوەی کار و چالاکیانەی لە ژاپۆن بەڕێوە چن بۆ ئۆلۆمپیاتی 2020 لە شاری گیۆدا چەندین پارچە زەوی بە برنجێنراو کراوە بە تابلۆیەکی هونەری گەورە لە ڕێگەی تەکنیکێکی نوێ و هەرەوەزی ئەم کارە کراوە بێگومان برنجەکەیان بە شێوازێک داچاندووە کە کراوە بە تابلۆیەکی گەورە لەو زەویە پان و بەرینەیە هەڵبەت بە گۆڕینی ڕەنگی برنجەکە و دروستکردنی تابلۆی هونەری کە گوزارشتا لە کولتوری ژاپۆنی ئامانج لەم کارەش گرنگیدانە بە کولتور و بیرخستنەوەی کولتورەکان هەم بە دانیشتوانەکەی و هەم نیشاندانیشی بۆ گەشتیاران و سەردانیکارانیش ئەوانیش سەرسامی خۆیان بۆ کارەکە دەربڕیوە و با ئێوەش ببینن لە شاری گیۆدای ژاپۆن بەشێک لە جوتیاران و بەرپرسان چەند زەویەکی بە برنجێنراویان گۆڕی بۆ کاری هونەری و لە شێوەی تابلۆیەکی هونەریدا نمایشیان کرد بە چاندنی ڕەنگی جیاوازی برنج ئەم کارەش دەچێتە چوارچێوەی چالاکیەکانی ئۆلۆمپیادی تۆکیۆی 2020 بۆ ئەمساڵ وێنەکەش گوزارشتە لە بەشێکی گرنگی کولتوری ژاپۆن بە ئامانجی ناساندنی ئەو کولتورە بە جیهان و وە بیرهێنانەوەشی بە دانیشتوانەکەی ئەمساڵ میوانداری ئۆلۆمپیادی تۆکیۆی 2020 مان کرد دوای ئەوەی بۆ ماوەی ساڵێک دواخرا ئێمە ویستمان لە کێڵگەیەکی برینجدا هونەرە ژاپۆنیەکانی یۆکۆ و کابۆچی نمایش بکەین کە خۆی بەشێشی گرنگی کولتوری ژاپۆنە بە نمایشکردنی ئەو هونەرەی کە لە سەدەی 19دا کاریگەری زۆری لەسەر جیهان دروست کرد ویستمان ژاپۆن و کولتورەکەی نیشانی جیهان بدەین و هەروەها نیشانی خەڵکەکەشمانی بدەینەوە کە دووبارە کولتوری خۆیانیان بەبیر بهێنینەوە هەرچەندە هێزی کار لە شاری گیۆدا کەمبوونەوەی پێوە دیارە بەڵام بە ئەنجامدانی ئەم پرۆژێ چەندین خۆبەخش بەشداریان کرد لە چاندن و کارکردن لە کێڵگەی برنجەکەدا جگە لە بەدەستهێنانی ئەزموونی برنج چاندن بە ڕەنگی جیاواز دۆزینەوەی ڕێگەیەکیش بوو بۆ ڕاکێشانی گەشتیاری بە کاری هونەری و کشتوکاڵی هاوڵاتیانی ژاپۆنیش دڵخۆشی خۆیان لە کارە ناوازەکەیاندا دەربڕی هاوکات بەشێکی زۆریش لە گەشتیاران و سەردانکەران سەرسامی خۆیان بۆ کێڵگە هونەریە بە برنج چێنراوەکە دەربڕی ئەوە زۆر لەوە سەرنج ڕاکێشترە کە من پێشبینیم دەکرد چاوەڕێم دەکرد شتێکی سادە بێت بەڵام لە دیزانەکەیدا بەو پێوەرەی کە زۆر گەورەتر و ئاڵۆستر و ورتر دیارە من سەرسام بووم کە هونەریانە کارەکەیان لەسەر ئەم برنجە کردووە یوکیۆ کابوکی ژاپۆنیزم دووبارە لە زەوی برنجدا لەدایک دەبێت ناونیشانی دیزاینی کێڵگەی برنجە بۆ ئەمساڵ بە یارمەتی دانیشتوانی ناوچەکە هونەری چاندنی برنج دروست کرا و نمایش کرا ئەوەش بۆ ژاپۆنیەکان وەک شانازیەکە کە کولتوری وڵاتەکەیان لە دەرفەتە جیاوازەکاندا نیشانی جیهان بدەن ئەمساڵ بە بۆنەی بەڕێوەچوونی یاری و چالاکیەکانی تایبەت بە ئۆلۆمپیاد چەندین کاری هونەری و سەرنجڕاکێش لە ژاپۆن خرانە ڕوو دوای ساڵ و نیوێک لە داخستنی گشتی و تونکردنی ڕێکارەکانی خۆپارێزی دژی کۆرۆنا ژمارەیەکی زۆر لە فرۆکەوانەکانی باڵۆنی هەوای گەرم بەشداریان لە بەرزکردنەوەی 300 باڵۆن لە هەرێمی فەرەنسا دەکەن بەرزکردنەوەی باڵۆنەکان نەک تەنیا بۆ فرۆکەوانەکان یا خۆت بۆ ڕای گشتی گرە بۆ دانیشتوانی ناوچەکەش زۆر چێژبەخشە ئاودری ئەلیوا کە فرۆکەوانێکی ئافرەتە هیوا خوازێت ئافرەتان پەرە بە بەهرەکانیان بدەن و هەوڵی فێربوون و بەدەستهێنانی بڕوانامەی فرۆکەوانی لە بواری فرۆکەوانیشدا بدەن لە ئاسمانی ناوچەی مۆردی ئیتمۆزێل لە فەرەنسا فیستیڤاڵی بەرزکردنەوەی باڵۆنەکان بەڕێوە دەچێت زیاتر لە 300 باڵۆن لەگەڵ خۆرهەڵاتن بەرز دەکرێنەوە لە باڵۆنی مێرابێڵ فرۆکەوانی جیهانی ئاودری ئەلیوا کێچێکە لە بەناوبانگترین فرۆکەوانەکانی جیهان بەشداری لە فیستیڤاڵەکەدا دەکات بوونم با فرۆکەوانی باڵۆن شتێکی ناوازە و نایابە چونکە فرۆکەوانی ژن تەڕادەیەک دەگمەنن تەنیا لە سەدادەی فرۆکەوانەکان ژنن بەڕاستی من هانی هەموو ژنان دەدەم هەوڵی فێربوون و بەدەستهێنانی ئەو بڕوانامەیە بدەن ئێوە
زور به زر بالونکان به کامل برز دکرینوا. تیمی بالونکان عادتاً پیک و گشتی نوچه چی دشتایی دکن و لشوی استفالک بالونکان برو اسمان برز دکن و اسمانی نوچه که با بالون رنگ و رنگ دنخشنن. فروکوانکانی زور به نوچکانی جیهان دوی سال و نیویگ لحری میشی فرانسا کوبونه تو بجداری لفستیفالی بالونی هوای گرم دادکن. لکاتی بلاوبونەوەی کۆرۆنادا بەهۆی کەرەنتینە نەمانتوانی زۆر بفڕین. لە کەرەنتینەی یەکەمدا کەشوهەوا زۆر لەبار بوو، زۆر بێهیوا بوون، چونکە سەیرمانکرد دەتوانین هەموو ڕۆژێک باڵۆنەکان بەرز بکەینەوە کە چی دەبوایە لە ماڵەوە بمێنینەوە. لە ماوەی هەژدە مانگدا تەنیا توانیم سێ گەشت بە باڵۆنەکەم ئەنجام بدەم. لەگەڵ بەرزکردنەوەیاندا کە لە ڕێگەی سوتاندینی گازی تایبەتەوە دەخرێنە بۆشاییەوە لە بەرمەترسی بەریەککەوتن دەبێت چەند مەترێک لە یەکتر دوور بکەونەوە. بەرزکردنەوەی باڵۆنەکان و فڕین و خولانەوەیان لە ئاسمانی هەرێمەکەدا تەنیا بۆ فڕۆکەوانەکان چێژبەخش نییە، بەڵکو ژمارەیەک لە خەڵکی ناوچەکەش تەماشاکاری فستیڤاڵەکەن و چێژ لە سەمای باڵۆنەکان دەبینن. کاتێک ئەمرۆڤ کە لە ماڵەوە بێ بۆ ماوەیەکی دوورودرێژ یاخود بەهۆی ئەو ساڵی ڕابردوو چەند ساڵێک بەهۆی کۆرۆناوە کە کەمتر چالاکیەکان ئەنجامەدرا لە جیهانە، زۆرێک لە هاوڵاتیانی جیهان و وڵاتانی جیاواز بە چەند شتێکی سەیر و یاخود تایبەتەوە خۆیان سەرقاڵە کرد. ئەم ساڵیش هاوڵاتیانی چین زۆرترین کاتەکانیان بە هەواڵی کەشتی ئاسمانی و چوونە سەر مەریخ بەسرە برد. و لەو چوارچێوەیەشدا پێشانگایەکی تایبەتیان بە ئامێر و پێداویستیەکانی گەشتی ئاسمانی کردەوە و بڕیاریشدا چالاکیەکانی تایبەت بەو بوارە کەم بکرێتەوە. هەروەها باڵەخانەیەکی تایبەت بەو چالاکیانە کرایەوە کە لەلایەن ئەندازیارێکی بەناوبانگی ئەمریکی دیزاین کراوە. ئەوە دیمەنی ئەو باڵەخانەیە کە لەسەر شێوازێکی مۆدێرن و شێوازێکی زۆر جیاواز دروستکراوە و هاوڵاتیانیش سەردانیەکەن و بە زانیاریەکان ئاشنا ئەکرێن. کاتێک چنە ئەوێ باسیەوەوە کرێت کە ئەم باڵەخانە چۆن دروست کراوە و ئەو تەکنیکانی کە تیایدا بەکار هاتووە لە ڕووی هونەری ئەندازیاری و لە هونەری کارکردن تیایدا هاوڵاتیان زیاتر سەرنجیان بۆ ڕادەکێشێت و ڕوونکردنەوەشیان پێدەدرێت. هەر لە بابەتی ناو ئەم ژاپۆنی و یاخود بڵێن کەسە زیرەکانە ئامێنینەوە کە زۆرجار داهێنانەکانیان گەشتۆتە ئاستێک کە یاخود بڵێن زانیاریەکانیان گەشتۆتە ئاستێک هێشتا چەند وڵاتێکی جیهان هەیە هەر بیریان لێ نەکردۆتەوە. ئێستا ژمارەیەک زانا و مامۆستا لە زانکۆی تۆکیۆی ژاپۆن لە نوێترین لێکۆڵینەوەیاندا جۆرە میکرۆبێکی دژە بەکتریایان لە ڕێخۆڵە هەمیشەیەکان دۆزیوەتەوە کە بەپێی ئەنجامی ئەو لێکۆڵینەوەیە میکرۆبەکە تەمەنی مرۆڤ درێژ دەکات. لێکۆڵینەوەکە لەسەر 47 کەسی خۆبەخش ئەنجام دراوە کە تەمەنیان لە نێوان 21 هەتا 112 ساڵیدایە، بەسەر 4 پۆل دابەشکراون. بۆ چوونی ئەو توێژەرانە میکرۆبە نوێیەکە ڕۆڵێکی گرنگی لە باشکردنی تەندروستی مرۆڤە بێت، هەروەها یارمەتیدەرە بێت بۆ گۆڕینی تەمەنی مرۆڤ بە گەنجی هێشتنەوەی. جادیار نیە گەرە میکرۆبە هەر لە خۆیان بیاخو بڵین لە ژاپۆنیەکان بێت، چونکە ئەوان هەمیشە گەنج و تەمەنیان کەمتر پێوە دیارە. زۆرجار کەسانێکیان هەیە کە لە تەمەنی 45 ساڵدایە، بەڵام کە ئێمەیان بینین ئەوەندە پێستێکی ساف و ڕوونیان هەیە هەستێکی 17-18 ساڵە. پێچێت هەر میکرۆبەکەش خزمی خۆیان بێ یاخود لە ناو خۆیان بتوانن بەکاری بێنن. هەندێک لە وڵاتان بۆ پاراستنی ئەو جۆرە ئاژەڵانی کە تایبەتە بە ژینگەی وڵاتەکان ژمارەیەک ڕێنمایی و بڕیار جێبەجێیەکەن بە تایبەتی ئاژەڵە ماڵیەکانی وەک سەگ و پشیلە. لەوانی باکووری کوردستان بەهۆی تایبەتمەندیەکانی پشیلەی ئەو ناوچەیە وەزارەتی کشتوکاڵ و دارستانی تورکیا بردنە دەرەوەی پشیلەکان بۆ دەرەوەی وڵات قەدەغەکراوە.
و او جوره دکمنه لپشیلکان لولایکی تایبت بناوی ولای پشیلکان داناو پاریزگاری شان لیکره چون که پشیلی وان بناو بانگا پشیلی وان لباکوری کردستان با جیاوازی رنگی هر یک لگلی نکانی چاوی لگل یکترو سپیو توکن بونو کلکی که دریجو توکنو هلگراوا کلشوی کلکی رویا بناو بانگا تایبت مندی کی دی کی ام اجل مالیا یاری کردنه با او ام اجل بوته یک یک لگرینترینو به بایخترین یوشتانی ک شارکی پیدناسریتو پیشتر به پی بریاریک او جره اجل بو دروی ولاد به پی پیناسو بروانامی سلامتی بو دروی ولاد روانه دکرا بلام لدوی قدغه کردنی ناردن یان بو دروا استال ویلایک بناوی ویلای پشیلا ل پاریس گایوان ل جیر چاو دریدا من لوس انجلوس سبعتم زور من حز دکری چگلم پشیلانه لگل خمان ببینه و با امریکا بلان بده خواه قدخه کچکم زورم پشیلانه خوش دوید بایه با تبت هنه اومه بوم ویلانه تلن زیکو پشیله کم ببینید تنیا هر ام جورا پشیله نیه که بردنیان بودروی ولاد قدخه بلکو چند جور اگل آجالی مالی دیکا وکسگی کانگالو اکباش و کارواز به همان شوه قدغه کراوه که با دروی باکوری کردستانو ترکیه ببرین. تنیا خلق دتوانن لفلکانی تایبت به چاودری کردن لنزیکا و بیان بینن. پیشتر حولاتیان دیان توانی او جور آجالان لباوش بگرن. بلام استا با پرستن یانو لدوی بلاوبونوی ویروسی کورونا تنیا دتوانن لدور و تماشاین بکن. بی اوی لباوشیان بگرنو دستیان لبدن. لدوای کرنو ویلایا تاکویستا زیادر لە 3000 سردانی کرو میوان سردانی ویلکان کردوا بو بینین پشیلکان دن زیکوا اوان خوشحالن با بینین پشیلکان بلام نگرانن لوی ناتوانن لباوشان بگرنو دستن لبدن لویلکا همو جور خزمت گزاریک بو پارستنی تندرستی پشیلکان لروی تندرستیو خوراک و شنیاری کردن آمده کراوا گشتیاران و سردان کران به شوینکه سرسامنو دلین جوانی شوی نوازی پشیلکان به دو رنگ بونی چاویانو توکن بونیان ارزشی اوی هیا که امسامان آجالی نوازی با جور ورده چاو دیری بکریتو للناو چون بپرز رید هرچنده ما همیشه باسی واکیم که روژه کتان به باشی دست بپکن که تک اچنه سرکاره کتان به دلخوشی به گش بینی دست بپکن بوی که دور بین لرش بینی بلا مثل باسی هشتان بو کم که عراقی کن با رش بین ترین گلی سر جیهان ناسن راون با پی راپورتی که دامز راوی گالوبی امریکی با راپورسی و توجینه کراوه که لسالی رابردو دا جیواز لپانزه سال پیشتر هست کردن بخم و خفت و تو ریو دل راوکی و نگرانی زورینه دانشتوانی جیهانی گرتوتا و او هستان هبوا که لپانزه سالی را بردوه بوشه و خرافه نبوه و آماجه رجبینی جیهان لسال 2020 ده گشتوه تا لصده 32 هر وقت پرسیاران لکسپه گشتوه کانی 115 ولاتی جیهان کردوه کسپارت باوی لروژی پیشتریان ده 5 هستی سلبیان هبوه بله لصده 40 بشداربوان باسیان لو کردوه که توشی دودلی و شکت بون بونو دود هیان بوه ولصدا 29 هستيان باعزاري جستي كردوا لصدا 27 خفتو ولصدا 24 هستيان بتوري كردوا هاوكاد دلاراوكيو خفت برجي لصدا 1 زيادي كردوا اماجي هسكردن بتوري لصدا 2 زيادي كردوا وهسكردن بجري لصدا 5 زيادي كردوا بلام رجي واني هستيان باعزار كردوا لصدا 2 كمي كردوا اوش دوي اوي بو چندين سال جيگير بوا لبشه که دیگه راپورته که در مزرعه گلوب ده هاتوه سالی 2020 زورترین کس هستیان با شکتی و مندویی کردوه لمجرود و لسالی 2019 و لصدا 5 زیادی کردوه 190 میلیون کس زیادتر او هستیان با دروز بوا لسر استی ولاتانی جیهانیش عراق لپیشوی ریزبندی ولاتانی جیهان دایو لصدا 56 یان هز با ازار و مینتی کنو لصدا 51 یان هز با توریو لصدا 50 یان حزب خم و خفته کنو و عراقی کن رجبین ترین گلی جیهان نو هیچ خواهت گوک عراق اما جکانی برز نبوتو هرچ
چند ولاتک، ناوچک، شونک، باس لو بکره که رجبینی تیده زوره بلام هیچ کد نبید بیانوی که واب دی بخو کبلی تر منیش رجبینه بم ایدی دز لهموش تیک و همو امیده که لگرم بویا امی کردستانیان اوی بینرانی کردستان 24 همیشه دلخوش بن، گشبین بن و بگو من همو کات نخوشکنش تیه پرد پروگرامکم پشکش کردن به هیوی کامرانیم شادیتن ملاوک.